کرنا در باره و مشاری مه مهوانداری برای سه بکر حما صدیق پاره سر کریا که بکر صلاح و لبه صلاح برستان بله برستان انتمی اولیش نیبون که سردانی امریکا تان کرد بو به دکومنت کردنی توانی قربانیانی حلب جا ایوا امانجی او سردانتان چی بو بو چی مبستان بو او دکومنتان بکن به انگلیزی من ای خوی گرو به ربان سپاسی برستان کم بر رخسان دنیو در فتال راسیا او لجنه قرار بود که چند کسی بین بنده بکر حماسیق لگل برس که حکم خدر حسن و هروها برس که گران ادم که اسخ مقام حالا جای کسروشی کسی حالا جوال کاتی خوی ول لگل برس که هنر ال رشید که رخی کارکه به کو هستن با باشه لو پروژه که برس پارسگاری سلمانی تمویلی پروژه که دولا بنرتا با بترجمه کردنی ام بالگانه با اویکا بخرده پروژه کو پروژه با جنوساید نسادنی دوستی کرد دوستی کیم بران کردنی حالا بچه کو دوستی کی جنوساید لبردم کنگریس امریکا کو پروژه کی اساس تقدیم بکری هنگا و کامن لیه حال خلق کرد لیه چند پروژه ماینده ولی روسیا با ترجمه کردنی مفرداتی بالگانه مکان ام لیه ماینده ولی روسیا و پسشانش بالگانه هم کردن به انگلیسی و امروز قراره که إنه رأيتي حكومة هريمي كونسان لواشنطن بالكاني ورجعت به لأن ديك نزيك شرط استلم كذا بالكونغرس الأمريكي. أو كاريك بارستان بيهستان لسر أركي باريس غاري سليماني بو. أما نيوبزانين أمانج شيء بو لو يك باريس غاري سليماني بيو أو كارانا بدو كمان بكرة. لراسيا كاتي خويك إما أو مشروع من بحث كده لقال باريس باريس غاري سليماني باريس غاري سليماني لراسيا استجابه كي راس خويها بو مثلا كا و ولكن دانوی که ایجابی چاکیه بود میلیارد سپاسی که مم لجاتی خرچ حالا بذار برای سپاسی که مم حالا استی که ایبو و می‌دارم که همو بر پرسه کنده کن لآسی بر پرسی ارتی خوان دارم که تک خزی انفال و خزی حالا بذار خزی کن دو زی کن دیکی کرد که ات پیش او بر پرسه کنده کن باشی از بار روحی تمام را لگ خزی کعب کن زور بخشن دانه حتی سر سرختی موضوع که و راسی تمیلی مسئله که کدوم با اجرات کن دیکی شد لراسی آمده ای تایید دارم که تمیلی مسئله کعب که بایم گیشوت انجامی که زور باشم می‌دونم که بر پرسکانی ایم لواشنطن ل منورات حکومت هریمی کورسان به همان هستی بر پرسیارتی هست رو می‌دونم کوابن ولو استشاب انشاالله بای کوال لعندی که نزیک ول سرتای صلی دعات و آم موز عوکو پروژه سایب جنوس آن سال دنی که کارساتی حالا جل کنگریسی می‌چیم بناسیم در جالی که دیگه شما وکو آو فیلم دوکومنتاری که پیویست بود باز مانی انگلیسی شبیه تا وکو زیادتر آو توانانی که در حق با گلی کرد کرا ول رابر دو با جهان بناسیم ره چی کرا کار کن بکیو گشت وکو فیلم دوکومنتاری خوی پروژه که پیگاه تو ول کاملا یشی سرچی یشی یکم یشی سرچی اند درکنی آم کتاب ابو آم کتاب کتایمی بلند سیو شیرین کان که باز ذکر ساتی حالا جکات هندك ده قرباني كاني حالا بجا كومالي قرباني حالا بجا قسي انتي دا كردوا ومن وبرز حاكم خدر قسي تيا كردوا كاقوران اتهم قسي تيا دا كردوا سرجا قسي كاني اما كراو بانجليزي وام بلغا ديكومنتيانا اللي ركو كرانو تو هندي شي وهندي شي دي كشان اما كراو بفلمي جي ديكومنتاري كبريار اما كشش بكورساد يكم للراسي اما كو ارشي بريار هم الجيريا باشي دوها مشان بلغي شي فلمي جي ديكومنتاري كاو فلما همو مرخصام انتي دا كردوا لكوتايما يدو عنزاي ان شاء الله اوش طوابه باشه که هر گرین قبل ل تقدیم کردنی فیلمی که این دوی ویدیویی دکومنتاری دست کارساتی حالا بجو نوشته کنید دوباره بله باشی سهمی باشه با سکبریتی ولی ترجمه کردنی کارساتی حالا بجو که لامچن بالگیا تقدیم کردن اما نه طبعا لاین کمپانی ایمانی لی ام بالگانه کردن به انگلیسی و نسخه عربی کردن نسخه انگلیسی که جلوی پالیتی دارن رو لاین وزارتی خارجه آمریکا و تصدیق کردن اما بالگی باشی بالگانی حالا بجو دو باشن بشی که تایبته با کارساتی کنی عشقان کل سال زمان صورت حوت الریا و بشی دومیشان پیوندی با کارساتی جنوسایت کنی شاری حالا جوا هیا بلی کیو برکلی شاری حالا جوا کم بشی دومی آنها کس او بیزد پر ریه. بله دست خوش کاری بکر بیگمان ام کاری که اروپی هستن و او انجامی که او آنیا ویانا کاری لمسیات رو گرنگ تریه او آن بریاریان نه او وفده که آمریکی سردانی شاری حالا جب کن تا کل نزیک او آگه داری او توان آنها بن چون که او چند دیان پیبلن چند دیان باشیب کن و او نگینه که خوان بنو بچای خوان توان کن ببینن. اما لسه دو از لام موضوع قسمان لگلا کردن اصلی که لرگی پیمانگی حوار آمریکا و که اصل لب نرته پروژه که آوان تبانی کدوم آمریکا و اوپن مگه پیمانگی چیز دوست دارن که لراسیل درس کنی بریاره لسه اصل مکانی بالای رسمی حکومت آمریکی هم کاتش اما خود سردانی کنگرس آمریکا من که گوپیش اما جور دکه حالا بچه کلمه این سیار روشن سردانی کوشکی سپیان کرد اما نجبر راسی رگ خوشکاری کی باج بویش که
من پێم وایە کە بڕیارە پاش بەسیاغەکردنی ئەم بڕیارە وەکو ئاستێکی باڵا لەسەر ئاستی کۆنگرێسی ئەمریکا وەفدێک سەردانی هەڵەبجە بکا کە وەفدەکە لەسەر تا جەماعەتی مەحادی دیالۆگیان هەڵەبجە ئەو کاتە من پێم وایە دەستپێشخەریکی دیکە دەبێت بۆ مەسەلەی بەجێ نەسەرنەسەردنی قەزی ئەنفالیش کە وە هەنگاوی دووەم و قەرار ئینشاءڵا پارێزگای سیستەمانی هەڵسێ بە هەنگاوی ئەوەشیان کە ئومێدم هەیە لەسەر ئاستێکی باڵاتر و لەسەر ئاستێکی بەرپرسیارەتی زیاتر تەعامول لەگەڵ ئەو قەزەی شاک کرێ کاک بەکر پارێزگاری سلێمانی چی کردووە بۆ ئەوەی زیاتر خزمەت بە کەسوکاری قوربانیانی شەهیدان و من پێم وایە سەبارەت بەم قەزیە تەمویلی قەزەکەی کردو کە بڕگەی ئەساسی لە مەسەلەی بەرەوەبردنی ئیشەکە برتێت لەلایەن مادیەکە کە بەڕاستی کارێکی باشی کردووە بیستوومەکە بڵێن یاوە مەسەلەی ئەنفالیش تەبەنی بکەن ڕاستیەکە ئەوە کارێکی گەورە ئەبێ لەسەر ئاستێکی بەرپرسیارەتی گەورە ئەبێ کە شعورێکی گرنگی لە ئێمە دروست دەکات کە مەفرووز وایە بەرپرسانی ئێمە لە ئەسەواڵەکانە بەم هەستە نیشتیمانی گەورەی و تەعامول لەگەڵ قەزەکانی کوردا بکەن بەرنامە و پلانی داهاتووی بەڕێستان چێ بێت؟ ئێمە ئینشاءڵا گەر ئەمە کرات وەفدێکی دیکە ئینشاءڵە کە قەرارەکە گۆرانت هەم لە سەرۆکایەتی ئەو وەفدە ئەبێ سەردانی ئەمریکا بکەن پێشتر کێشەی ڤیزە هەبوو لەلایەن ئەمریکیەکانەوە دوای ئەوە مەسەلەی بە پرۆژەکردنی یاساکەیە لەبەردەم کۆنگرێسی ئەمریکا کە قەرار ئینشاءڵا وەفدێکی دیکە لەسەر ئاستی پارێزگای سلێمانی و نوێنانی خەڵکی هەڵەبجەشی تێدا ئەبێ سەردانی ئەمریکا بکەن ئینشاءڵا کارەکانتان تەنها بۆ هەڵەبجە ئەبێ یان بۆ شوێنەکانی تر لە بڕێوی زۆر جێگەی تر کیمیا باران کراوە و قوربانی زۆر لە زۆر شوێنی تری کوردستان خۆی لە هەنگاوی یەکەم سمبولی قەزەکە لە خەڵەبجە دەست پێکا پێم وایە ئەچێتە سەر قەزی دووهەمان ئەچێتە سەر ئەنفال دوایەوە قەزی کوردە فەیلیەکان و پاکتاوی ڕێگەزی ئەوانش دەست پێکا کە گرنگە و بارزانیەکان ژێکەوێتە ناو مۆزوعەکە چونکە هەمووی بەسەر جەنبەیەکەوە کۆمەڵێک بەرگەی کارەساتی گرنگی کە بەسەر میلەتی کوردە هاتوون ئینشاءڵا ئومێدەوارین کە لە هەنگاوەکانی داهاتووشە کە ئەو شوێنانی دریش بگرێتەوە چونکە ئەمانە هەمووی کارەساتەکان یەک بەدوایەکە هەمووی ئازارەکانی کوردن پێویستە بە یەک شێوەز تەعاملی لەگەڵا بکرێت و بە یەک قیمە و بەهای ئینسانی تەعاملی لەگەڵا بکرێت بە هیوای سەرکەوتنەوە کاری باشتر بەڕێز بەکر حەما سەدیق پارێزەر زۆر سوپاس بۆ ئامادەبوونت